سەرەتا بەخێر بێن، سڵاوی خوای گەورەتان لێبێ. کۆڵەس ئەبێ بگەڕێی لەو شاخ و کێوە تا دارێک سووتابێ، گڕی گرتبێ، ئێمەش بتوانین بیدۆزینەوە بیهێنینەوە. یانی ناوەکەی کلۆر بێ بەتەنیا. ناوی ئەبێ کلۆر بێ، سووتابێ دارەکە. باش. ئەیهێنینەوە ئیتر ئێمەش بە قیاسی هەنگ عادەتەن 80 سانتین 70 سانتین ئەیبڕینەوانێ ئەیهێنین ئەیکەین بە کۆڵەس، ناوەکەی هەڵەکۆڵین بە مشار و بە قەڵەم، بە چەکچ و قەڵەم هەڵیەکۆڵین هەتاوەکوو بەم شێوازەی لێدێ. دوای ئەوە سەری ئەگرین. سەری ئەگرین بەم تەختەیە ئیتر. تۆ باسی هەڵکۆڵینەکەم بۆ بکە ئاخر هەڵکۆڵینەکەی ڕاستە خۆی کلۆر بووە سووتاوە بەڵام ڕێککردن و هینەکەی چۆن ئەکەن بە چی ڕێکی ئەکەی؟ ڕێککردنەکە بە چەکش و قەڵەم. ئێستا تۆ سەیری ئەم کۆلەسانە ئەکەی. بەڵێ. ماشەڵا ئەڵێی وەکوو هینە ئەڵێی شووشەیە. بە مشار بە مشار شێوەی پاقلاوە خەت خەتم کردووە. بە مشار خەت خەتم کردووە بڵێن 3 سانتین 4 سانتین. دوای ئەوە بە چەکش و قەڵەم، دوو نەوع قەڵەمم هەیە، یەکیان خوارێکیان ڕێکە بۆ دەرهێنانی یان کۆلکەکە نەقڵشە یان کونی نەکەیت، زۆر بە وردی ئەبێ خەریکی، یان کۆلکێکی ئاوا بەلانی کەمەوە 3 سەعات بۆ 4 سەعات ئەبێ خەریکی بیت هەتا بۆ شێوەیە ڕێکی ئەەکەیت و مەزبووتی ئەەکەی بۆ هەنگ. باشە ئەوە باسی کۆڵەسەکە خۆی. باشە چ دارێک زۆر باشە بۆ کۆڵەس؟ عادەتەن داری بەڕوو، داری مازوو، ئەو دوو دارە زۆر سەرەکین، گوێزیش بۆ هەنگ حەز لە بۆنەکەیەتی، دار گوێز، ئەویش نەماوە هێشتا زۆر کەمە ئەو گوێزانە گەر کولێر بێ هەنگ بتوانێت بچێتە ناوی. زۆر باشە کۆڵەسێکی ئامە چەنێک خۆیەگرێ یانی چەنێک ئەمێنێتەوە ئەمە مهمە. ئێمە ئەم قەیدانەی لێ ئەدەین بە خاتری وەی نەقڵشێت، نەقڵشێ دارەکە. ئەمێنێتەوە یانێ سێو بۆ 10 ساڵ ئەڕوا ئەوە بەس دەرمانی پێ مەکە هەنگی تیا بێت بۆ 10 ساڵ ئەڕوا هیچ کێشەی نییە نا تا 10 ساڵ مقاومەی هەیە کۆکان. زۆر باشە باشە ئەگەر بقەڵشێ یعنی مەسەلەن بۆ نمونە دارەکە لە کاتی چاککردنیا مەسەلەن لە دەست بخەڵشێت. بەڵێ. چارەسەری چی لێ؟ هەر ئەوەنە لە دیوی دەرەوە ئێمە قوڕی لێ ئەدەین لە دیوی دەرەوە کاتێ هەنگت تێکرد ئەو لە دیوی ناوە خۆی دەرە مێوی دادا مێوی دادا ئیتر هیچی تیا نایەڵێت. بەڵێ. تۆ پێویستت بەوە هەیە پێش و دواوەی بگری. بەڵێ. جاران لە کوردەوارییە لە سەران گوێلک و سەرانگە و ئەوانە جۆرە گەمڕەیەک هەبوو، گەمڕەی پتەو پتەو ئی وڵاخ و ئەوانە، ئەم گەمڕانەیان بۆ بڕی بە خشتی و زۆر جار ئەوەیان بەکارێنا. بەس ئێستا تۆ بینیم تۆ شتی تر بەکارێنی، تۆ بۆ گرتنیان چی ئەکەی؟ ئەمە وەکو کار ئاسانیەک وەکو دوور بێت لە ڤاروا و لە مڕوو ئەم عەکسە بەکار دێنم بۆ سەری بەم شێوەیە دەمی بۆ ئەکەمەوە هەنگ. ئەمە شوێنی هاتنی هەنگە لە دوایی کەپورەکەم تێکرد شوێنێکی بۆ دروست ئەکەم بچێتە سەری پێوی بنیشێتەوە بۆی ئاسانتر بێ بۆ ئەو. کەواتە ئەمەی کە تۆ ئێستا گرتووتە پێشەوەیەتی نەک دواوەی. ئەمە پێشەوەیەتی. بەڵێ بەڵێ ئەگەر هەنگم تێکرد پورە هەنگ تەکانمە نایی دوای 4 ڕۆژ 3 ڕۆژ بە چلکەیەک هەنگەکە لێ ئەکەم وانێ بزانم شانەی هەڵبەستووە ئەم کۆلکەی قبوڵ کردووە کە قبوڵی کردبوو ئەو کاتە من ئەو پاڵیتە دەرەکەم لە ناویا دەری ئەکەم گوێنی تێکەم تەوان دەری ئەکەم دواوەشی هەمان شت ئەم تەختەی لێ ئەدەم هەمان شت ئەو مەعکسەی لێدەم بۆی نەکرێتەوە هەتا وەکو وەختی هەنگوین بڕین. کەواتە کاک شەڵاو بۆمان دەرکەوت ئەو هەنگەی کە تۆ ئەیکەی بۆ دەیخەیتە ئێرەوە. بەڵێ. جا نازانم هەنگی کێوییە؟ هەر هەنگی خۆم بڵێن هەنگم هەیە پورە ئەدا. کە پورە ئەدا من ئەوە نیە بڵێی تەقسیمی پێ بکەم سەر لە هەنگەکە تێک بەی سروشتی وا خوای گەورە وای دروستی کردووە خۆی ئەزانێ ئیشی چییە. زیاد قەرەباڵغ بوو پورە ئەدا پورە ئەنیشێتەوە من ئەیگرم ئەیهێنم ئەیکەمە ناو ئەم کۆڵسەوە ئەیکەمە ناوی ئیتر خۆی تەبیعی شوێنەکەی بەدڵە لە چێوی شوێنی وای دەست ناکەوێت. ڕاستە زۆر باشە جاران من لە لادێ بینیومە جۆرە جیایەکیان بەکارێنا جیاکە گەر بیرم مابێ لە هەندێک ناوچەی شارباژێڕ پێیان نەگوت قاپشینکە. بەڵێ. ئەم قاپشینکەیان ئێهێنا دۆش بە دۆشا لە دۆشاویانەوەدا کۆڵەسەکان پێ شیرین ئەکرد واتە ناو کۆڵەسەکان هەمووی شیرین ئەکرد ئنجا هەنگەکایان ئەکردە ناوی. بەڵێ. نازانم ئەمە بۆچی بوو بە فعلەن؟ بۆ هەنگ کاتێک تۆ ئەیکەیتە ناو ئەم دارە ڕەقەوە هیچی تیا نییە. ڕاستە نامۆیە. نامۆیە بەلایەوە هیچ خۆراکێکی تیا نیە بیا بە بەچکەکانی بڵێن بەچکەیە تەبەن ئەو پورێکەیە هەم بەچکەی لەگەڵایە هیچ نییە بیا بە بەچکەکانی ئەم شیرینیەی لە ناوەیە وا لەو هەنگە دەکات ماڵەکەی لا شیرین بێت. ماڵەکەی لا شیرن ببێت. باشە کاک شاڵاو کەواتە ئەو هەنگەی ئەچێتە ناو ئەم کۆڵەسەوە. بەڵێ. ئەبێ 100% هەموو هەنجوینەکەش و شانەکەش و مێوەکەش هەمووی خۆی دروستی کا. هەمووی خۆی دروستی ئەکات یانی ئەمە چۆن. مەبەستم وایە ئێستا گەر سنوق بێ تۆ شانەی بۆ دانێی. بەڵێ بە تەئکید. بەڵام ئەگەر ئێستا ئەمە بێ ئەمە ئەبێ هەموو هەمووی خۆی دروستی کا. هەمووی خۆی دروستی ئەکا ئەمە چۆن هەنگوینی ئەمە بۆ ئەوە نابێ بەیانیان دانیشی بە ئیسراحەت بیخۆی. وەڵا ناخورێ بۆ ئەوە نابێ. هەنگوینی ئەمە تایبەتە بۆ نەخۆشی یانی زۆربەی مشتەریەکانم بەس بۆ نەخۆشی بەکاری دێنن. ئەمە بۆ ئەوە نابێ بانیان بە کۆچک دانیشی و بیخۆی. ئا ئەمە تایبە ئەمە بە کۆچکە چا ئەخورێ. وا شتێکم بیر هاتەوە کاک شاڵاو. وتی پیاوێک ئەلەم هەنگ ئەلەم هەنگوینەی هەبوو باشە بەڵێ. میوانی چوو بوو سەیریان سەیری کردبوو بە کەوچکی چێشت ئاوا جاری لایەکی ئەبردە ناو پارووەکەوە ئەویش وتی تینی بۆ هات وتی کاکە وتی ئەمە مێش کردێتی نەک گا. کەواتە هەنجوینی ئەمە وەکو وتمان 100% سروشتیە. لە سەتا یانی هیچ مەجالێکی تیا نییە هیچ مەجالێک لە ناو شاری مێرو داینێ لە ناو شەکۆی هەنجوین بەچ تاقی ئەکرێتەوە هەنجوینی ئەسڵی هەنجوینی عادی ئیوای خاتە سەلاجەوە فلێزەرەوە ئەنوا دەرمان هەیە بۆ تێکردنی نەیبەستێ یان بیبەستێ بەس هەنجوینی ئەسڵی لە ناو شارە مێروێک داینێ هەنجوینی عادیش دانێ لە پەنایەوە لەگەڵ یەک داینێ هەمووی ئەچێ بۆ عادیەکە نایە بۆ ئەسڵەکە ئەسڵەکە شەکری لەگەڵ نییە نایە بۆ ئەسڵەکە من. باشە ئەی باشە ئەمە ئێستا موشکیلەیەکیان هەیە ئەگەر نەخۆش کەوێ چۆن چارەسەریەکەی کاک شاڵاو ئەمە مەسەلەن بۆ منە. هیچ چارەسەرێکی نییە هیچ چارەسەرێکی نییە نەخۆش کەوێ نەخۆش نەکەوێ ئەوەیە باشترین شتیش ئەگەر بمێنێتەوە هەنگ لەمانەیە زیاتر ئەمێنێتەوە من هەنگم هەیە 22 هەنگم مردووە بای 200 دلار هەر مەسرەفم تێدا کردووە وەکو تەجروبەیەک هەنگێکم کردوتە ئەمانەوە پار نەمبڕی هەر وتم با لەوێ دابێ سپاس بۆ خوا ئێستا ماوە هیچ کێشەشی نیە هیچ دەرمانێکیشم هیچ مەسرەفێکیشم تیا نەکردووە زیاتر لەمانە ئەمێنێتەوە دوور ئەبێت لە دەرد. من مەبەستم ئەوە بوو وتم وتم ئەمە دەکرێ ئەو هەنجوینەی کە نەخۆش بە دوایە گەڕێ بەڵێ. هەنجوینی ئەم کۆنەسانە بێ. ئای ڕەحمەتت لێ بێ. بۆ لەبەر چی لەبەرئەوەی وەک وتم وەکو وتمان ئەمە ئەبێ بۆ خۆی شانەکەشی دروست کا. هەموو شتێک خۆی دروستی ئەکا. هەنجوینەکەشی تێ بکا هیچ وا بڵێین هیچ یارمەتیدانێکی نییە بڵێ شانەکەی بۆ دانێم و ئەو بەس هەنجوینەکەی تێکا. بەڵێ بەڵێ بە تەئکید نا هیچ شتێکی نییە تەنانەت لە بۆنیشا. ئەوەی تر ئەگەر شەکریشی بۆ دانەنێ کابرا بڵێ ئەسلی و شەکرم بۆ دانەناوە بەس دیارە ئەساسەکەی تۆ بۆت داناوە تێگەی بۆ ئەوەنە سەر لەسەر لابیت و سێریەکەیت ئەو بۆن و بەرامەی نامێنێ بەس ئەمە سێرکردنی نییە یەک جار ئەگەر هەنگت تێکرد هەتاوەکو 20 یا شوانە نایبڕیتەوە. بیکەمە کۆتا پرسیار ئەمە. فەرموو. هەنگ هەنگی ناو ئەمانە سرکتر نییە لە هەنگی تر چونکە ئەم ئەمە سەری زۆر ناکرێتەوە دوکەڵی زۆر بۆ ناکرێ با بڵێن ئەمە کە کردتە ناوی هەتا وەختی بڕین تۆ دەستکاری ناکەیت بەڵێ. هەنگی ئەمە مەسەلەن بۆ منە دڕتر نییە؟ زۆر دڕترە. زۆر زۆر ئێستا مشتەریم هەبووە وتی کاک شاڵاو هەنگوینەکەت بۆنی دووکەڵی لێ دێ وتم کاکە ئەو هەنگوینە لە ماڵێ لە سەر فەڕش نەم بڕیوە وتم ئەمە ئیدارە ئەو زەبری ئەو دووکەڵە لێم دوور دەکەوێتەوە هەنگە دوور ناکەوێتەوە لە ئەوەنە دڕە بە تاکید زۆر زۆر دڕترن هەنگی ئەمانە.